Y triple X. ئێمە خۆشناوی گوندین زۆر زۆر ڕەقترە لە بەردین خزم هەندە زۆرە خۆم نازانم کە چەندین نیشانە شکێنین ئیشیمە گێرەنتین بە خۆمان حکومەتین لە دنیاە بێمنەتین دەژیم لە کوردستان دەژیم لە ئەوروپا تا ئێستا هەر منم ماوم حاڵم خەیلی خوبە حەزم لە هێنێسیا لە خواردنەوەی مەشروبە بۆمی بێنە زووبە ئەو سپڕایت و ئەو شروبە بە زەبری کلاشین کۆف پێت دەکەم ئاخ و ئۆف توف عمرت نەمێنێ هیچ فکن داینە کۆف چێ بەم قسە تەمبی دەبی پارە چییە دەمبی نەمبی منامەوێ هەمبی غەمبی لە برسا بمرم ڕەبی دەمبی ئێمە خۆشناوی گوندین زۆر زۆر ڕەقترە لە بەردین خزم هەندە زۆرە خۆم نازانم کە چەندین نیشانە شکێنین ئیشیمە گێرەنتین بە خۆمان حکومەتین لە دنیاە بێمنەتین ئێمە خۆشناوی گوندین زۆر زۆر ڕەقترە لە بەردین خزم هەندە زۆرە خۆم نازانم کە چەندین نیشانە شکێنین ئیشیمە گێرەنتین بە خۆمان حکومەتین لە دنیاە بێمنەتین. ڕۆژهەڵاتین لە باشوور ئاودیو بووینە لە سنوور ئەوەی بۆ مەدانە سنوور گای دەتاشین بە ساتور خەمە خۆ خەمی تۆمە خەمی کوردان خەمی خۆمە سەتی وەکم کرد لە کۆمە تۆ بۆ چێتە منە بۆ تۆمە زۆری بازرگان زۆری محتاج زۆری جاشی ئیتڵاحات لە داخیەوان هاتمە هەولێر لە خۆشناوان گەنجیان واشە لەگەڵیان بی خۆی بەڵادێ من دەبێ دەستم تێدابێ ئیفرادی و شەڕ هەڕادێ گازینۆ و باڕ دیسکۆ نادی شەر پۆلیس شورتەوە سایش دەبیبتە لێدا قایش زیندان بۆم بۆتە احتیادی لە بۆم دەرچوو ئامر قەبزی بمگرن بمبەن بۆ حەبسی دادوەر قەلبی دەلەرزی لە مەحکەمە زۆر بە حیزی دادوەر کە کوڕی کوردیا بوو وتی بڕۆ ئازادی بەڕێزی ڕێز دەگرن مەجبورمان سەربەرزی مەشهورمانە دەنگی فیشەک مۆسیقا شعر سروود سا سانتورمانە. نیوێ وێڵ یاسای کوردیە پارلەمانە ئەگەر نەتزانی بوو کێینە ئێستا بزانە. ئێمە خۆشناوی گوندین زۆر زۆر ڕەقترە لە بەردین خزم هەندە زۆرە خۆم نازانم کە چەندین نیشانە شکێنین ئیشیمە گێرەنتین بە خۆمان حکومەتین لە دنیاە بێمنەتین ئێمە خۆشناوی گوندین زۆر زۆر ڕەقترە لە بەردین خزم هەندە زۆرە خۆم نازانم کە چەندین نیشانە شکێنین ئیشیمە گێرەنتین بە خۆمان حکومەتین لە دنیاە بێمنەتین.